ئەچینە لای تەوەرەکانی ئەمڕۆمان، یەکەم تەوەری ئەمڕۆمان باس لە شێوازەکانی قژ چاکردن ئەکەین ڕۆژانە بە تایبەتی بۆ کوڕان بزانین ئەو شێوازە نوێیانە چییە کە ئێستا کوڕان قژی بۆ چاکەن یان قژیان چاکەکەن ئینجا بەپێی تەمەنەکانیش ئەگۆڕێ ئێستا بینی لە تەمەنی مناڵیە حەزەکەن کۆمەڵێک لەو شێوازە قژ چاکردنانە خەتی تیابێت یاخود بەپێی حەزی خۆی بێ مناڵەکە گەنجەکانمان ئێستا بەپێی ساڵەکانیش ئەگۆڕێت. پەیوەند ئێستا گەنجەکانمان حەزەکەن قژ بێڵنەوە نازانم قژ قژێکی زۆر قژ زۆر درێژ کەنەوە ئێڵنەوە ئا بەس تەنها پشتە مل و قەنافز و شتیان چاکەن بەڵێ. یاخود بۆ تەمەنەکانی تریژی تر بەپێی تەمەنەکان شێوازی قژ چاکردنەکە ئەگۆڕێت کەواتە ئێمە بۆی زیاتر گفتوگۆ لەسەر ئەم بابەتە کەین و نوێترین ستایلەکان چیە ئێستا کە بەپێی ساڵەکان گۆڕانکاری بەڵێ بەسەرا ئەو هاتووە. کەسانەی کە لەم بوارەیا کارەکەن وەکو سەرتاش زانین چیان لایە و چۆن کە توانیویانە کاری لەسەر بکەن، میوانداری زۆر بەڕێز کاک هاوژین عومەرمان کوک و سەرتاش بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ میوانە. کاک هاوژین سڵاو لێ سڵاو لێ بێ بێ بەخێر بێیت. سپاس بۆ ئامادەبوون. زۆر زۆر بەخێر بێیت. با لەمەوە دەست پێ بکەین ئێستا لە مناڵانەوە. مناڵان ئێستا حەزیان لە چ جۆرە قرچاکردنێکە؟ بە تایبەتی کوڕان. کوڕان ئێستا بە عام حەزیان لە fade ە. fade ی نزم هەیە حەزی لە taper fade ە واتە دوو پەنجەیی. fade مەبەستی چیە؟ تەدریج بەس ئێستا پێ وترێ fade بە ئینگلیزیەکەی. ئیتر سێ جۆر fade مان هەیە نزم هەیە وەسەت هەیە بەرزیش هەیە ئیتر بە گشتی ئێستا شێوازی قژ چاکردن بووە بە fade و زیاتر قژەکە ئەشێوێنن قژەکە دانایەنن حەزیان بە قژی شێواوە. شتەکە عامە ینی لە هەموو جیهانا بڵاو بۆتەوە ئەو شتە. بەڵێ زۆر باشە بەپێی ساڵەکان گۆڕانکاری بەسەر چاکردنی قژەکانیە بۆ نمونە ئەمساڵ trend ی شتێکە زۆر زۆر باوە زۆربەی گەنجەکان یاخود ئەنجام مناڵەکانیشمان ئەیانەوێ هەمان ستایل دووبارە بکەنەوە. زۆر زۆر ینی زۆر زۆر بڵاوە ئێستا ینی زۆر زۆر لە پێشکەوتنە جارێ بواری ستایل و سەرچاکردن و ئەو شێوازە مۆدێلانەی کە لە جیهانا بەربڵاوە بە تایبەتی ئەو کەسانەی کە famous ن و هونەرمەند و ئەو کەسایەتە بەناوبانگانە کە fade ێ دانێن یان ڕەنێکی قژ دانێن یان تاتۆکی قژ دانێن زۆر زۆر ئەبێ بە trend و بڵاوە بێتەوە و حەزەکەن فانەکانی خۆشیان و کەسانی کە هەوادارین یان خۆشیانەوێ حەزەکەن ئەوانە کەنەوە زۆر زۆر بار بڵاوە ئەو کاک شتانە. ئاوشین ئێستا هەستەکەم زۆرینەی داهێنانی قژ و بڕینی قژەکان ئەگەڕینەوە بۆ ڕابردوو شێوە کلاسیکەکەی پێوە دیارە ئەمە بۆچی؟ وەڵای هەموو شتێک کاک سەرکۆ هەموو شتێک گەڕاوەتەوە بۆ دواوە یەعنی شێوازی ستایلی قژ شێوازی جل و بەرگ شێوازی هەموو شتەکان نازانم گەڕاونەتەوە بەس مەوزوعەکە پەیوەندی بە کلاسیکەوەیە حەز خەڵکەکە زیاتر حەزەکا کلاسیک بێ بڕاتەوە بۆ دواوە شتە شتە کۆنەکان باوی ماونەتەوە یەعنی چۆن پێت بڵێم لە هەموو دنیایا وایە شتە کلاسیکەکان زیاتر ئێستا بەناوبانگن زیاتر خەڵک حەزی لێیەتی. زۆر باشە هەندێک کەسمان هەیە لەوانەیە بێن بۆ ئەوێ داوای ستایلێک لە بەڕێزت بکەن بۆ جۆر بەو جۆرە قژیان بۆ چاپ بکەیت و بۆیان دابێنیت ئەکرێت تۆ پێیان بڵێ ئەم ستایلە لە دەموچاوی تۆ نایەت بۆ تۆ گونجاو نییە یاخود هەندێک جار هەر سوورن لەسەر ئەوەی کابێ ئەو ستایلەیان بۆ بکەیت و لە دەموچاوی بێت یان نەیەت گرنگەوێ بۆی بکەیت. خۆ ئێستا بە شێوەیەکی گشتی ئێستا ئەو بەڕێزانەی کە یەن بۆ سەرچاکردن ڕەسمێکیان پێیە یان یەنە پەیجەکەی خۆمەوە ئەڵێن ئەو ئیشەمان بۆ بکە بەڵام جاری وایە ئەو ستایلی کە لێو داواکا لە shape ی ئەو دەموچاوە نایە لە شێوازی سەری ئەو گەنجە نایە درێژکۆلێ یان سەری خڕە یان سەری بە شێوەیەکە کە لەو ستایلە نایە بەڵام ئیتر من بۆی ڕوونەکەمەوە ئەڵێم لە shape ی دەموچاو و قژێ نایە ئەگەر حەزێ لێیە هەر زۆر حەزێ لێیەتی بۆتەکەم بەڵام ئەگەر خۆشێیتە دەست من من خۆم ستایلێکە بۆ هەڵبژێرم ئەوە شتێکی جوانێ بۆکەم لەگەڵ shape ی دەموچاو و سەرتا بگونجێ. زۆر جار لەگەڵ شێوازی شێوازی هەڵکەوتەی سەرەکانیشە زۆر قژ هەیە بە پێی ئەو شێوازە دانرێ ئەمە چۆنە کاک هاوژین؟ وەڵایی بە پێ کاک سەرکۆ گیان بە بە پێی شێوازی shape ی دەموچاو و سەرەکەیە هەیە قژی درێژکۆلەیە تۆ نابێ سەری ئەونەی تر بۆ درێژ کەیتەوە ئەبێ وای لێ بکەی سەرەکە خڕ بێتەوە ئیتر ئەزموونی دەلاکەکەش زۆر دەورە بینێ. بەڵێ. ئەگەر زیرەک بێ و ئەزموونی هەبێ هەر یەکسەر سەیری دەموچاو و سەیری سەرەکە کا ئەزانێ چ ئیشێکی بۆ بکا. زۆر باشە لە بەینی سەرچاکردنی مناڵان و سەرچاکردن بۆ گەورەکان کوامیان ئیشی خۆشترە مناڵان تۆزێ ناڕەحەتتر نیە؟ وەڵاهی من بمکوژن و سەری مناڵم نەیەنە سەری مناڵ زۆر ئیزعاجە ناوەستێ ئیتر ئەبێ دوان بیگرێ ئەبێ ئاگاداریش بی لەوەی کە زۆر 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 یەکی ئەبێ مۆبایلی بۆ دانێ سەیری مۆبایل کا و دوان سەری بگرێ و یەعنی بەڕاستی زۆر پێ ئیزعاجم سەری مناڵ بەڵام دڵیشم نایە کە یەن بۆ لامە بێ ئیشیان بۆ بکەم. باشە ئێستا بەهۆی ئەو ستایلە تازانەی کە لە وڵاتانی تر هەیە لای خۆشمان زۆر کەس لە گەنجەکانمان قژێکی درێژ هێڵنەوە ئەم قژە درێژە چەندین شێواز ستایلی تیا دروست دەکەن لامان کاتیشا ئێستا بۆ کوڕانیش ڕەنگکردنی قژ هەیە ئەمە چۆنە کاک هەوژین؟ وەڵایی کاک سەرکۆ ئەویش هەر ئەگەر هەویش ئەکەوێتەوە سەر زەوقی ئەو کەسە حەزەکا قژی درێژ بێتەوە دوایی ئەڵێ تر ڕەسمێک ئەبینێ ڤیدۆیە شتێک ئەبینێ لە سۆشیال میدیا حەزەکا بیگۆڕێ هەشە ڕەنگ کردن لای ئێمە زۆر کەمە بە یانی لەگەڵ کلتور و لەگەڵ تەبیعەت و جەوی ئێمەیا زۆر ناگونجێ بەڕاستی ڕەنگ کردن و تاتۆ کردن و ئەو شتانە تۆزێ کەمترە بەڵام لای ئێمە خەڵک حەزی لێیەتی زۆر کەس هەیە حەزی لێیەتی قژی لوول کا بۆیە قژی دانەهێنێ مجەفە زۆر بەکار نەهێنێ ئەوەش خواستی زۆر زۆر لەسەرە هەیە قژی کریاتین ئەکات خاوی ئەکاتەوە هەشە حەزەکا قژی خاو بێتەوە بۆیە مجەفە و جێڵ و شتی لێ نایە هەر ئاوا دەسێکی لایەک سەر دابێت و ئەو شتەش باوە ئەو کریاتین و قژ لوول کردن ئەمە بۆ کەسانێک کە زۆر تاقەتیان نییە قژ هەیە حەزی لێیەتی بەس فەیدێکی ئێرە بکا و قژی دانەیەنێ ئا حەزەکا لولی بکا و قژ دانەیەنێ بەیانیان هەستێ قژی بشوا و مجەفەی کا و زۆر کەس هەیە حەزی لەوەیە. کەسیشمان هەیە لەوەی کە لەسەر یەک ستایلەوە چۆن هاتووە یەکەم جار یەک ستایلە هەموو جارێ تۆ تۆ ئێستا یانی ئیتر لەبەرێ کرد بە کێ تۆ هەر ئەو ستایلێ و بشتەوە بۆی بگۆڕی ئەو ڕازی نەبێت حەزی لە ستایلە کۆنەکەی خۆی بێت. بە تەئکیدی وەڵا هەیە ئەوە سی ساڵە ئیشی بۆ کەم سەری بۆ چاکەم هەرەو ستایلەیە پێویست ناکا پێ لێی بپرسم چی بۆ کەم ئێستا خۆت ئەزانی یەکسەر ئیشەکەی چیە. دانیشێ و ئیشەی بۆ کەم و تەواو ئەڵێ من حەزم لە گۆڕانکاری نیە. جا کاک ئاوژین ئەمڕۆ ئێمە کورسیەکیشمان داناوە گەنجێکی ئازیزی بەڵێ. خۆمانمان لای کورسات جا قژێکی باشیشی هەیە وەکو ئەم گەنجانە فەرموو بێتە فەرموو. ئێرە بزانم چی بۆ ئەکەیت بەخێر بێی بەیانی باش بەخێر بەخێر بێیت بێیت باشی بەخێر بێ بەخێر بێیت فەرموو. فەرموو. چۆنی باشی ئەحواڵێ پێشەکی بەخێر لێ پرسین حەزی لە چ ستایلێکە زۆر باشە حەزی لە چ مۆدێلێکە تدریج تدریج کاتە لەو مۆدێلەیە کە باست کرد وتت ئێستا زۆر باوە. بەڵێ بەڵێ بەس بۆ تۆ taper جوانترە ئەم دوو پەنجەیە taper واتە دوو پەنجەی ئێرە و لەگەڵ ئێرە بەس خۆشە پێشتر کردوتە ئەوە ئەم بکەینەوە ماشەڵا کاک هاوژین قژێکی باشیشی پێوەی قژی دەتوانین بە ستایلی باشی چەندین تیا شێواز دەرەچێ. دەتوانین شتی تیا سەرچاو بکەین. بە سەرچاو فەرموو دانیشە. ئێستا چاکردنی ئەم قژە ئاسانە لەبەرئەوەی کە قژەکەی درێژە و ئەتوانی ستایلی باشی تیا دەربکەیت؟ وەڵاهی قژەکەی ئاسانە بەس بیشتایە جوانتر دەرەچوو بۆ بڕین بەڵام ماشەڵا گەنجێکی قۆزە و قژی پڕە و ئیشی تیا ئەکرێ بە تاکیدی هەشە قژی تەنک بۆتەوە تۆ ئەبێ تەزویراتی بۆ تا بکەی تۆزێ ئەمانەی تەزویراتی تیا بکەی ئەویش هەر ئەگەڕێتەوە بۆ ئەزموونی یەعنی دەلاکەکە. چۆن ئەو تەزویراتە مەبەستت لە وەڵایی چیە؟ هەیە ئەمانەی ڕۆیشتووە بێ تۆزێک بەڵێ. تەزویراتی بۆ بکەیت هەیە قژی شەتڵ کردۆتەوە بەڵێ. لێرە لە لە دواوە لە بانقی دواوەی ئەبڕن کە کاتێ بەڵێ. عەمەلیاتی بۆ ئەکەن ئەبێ لە دواوە تۆ هینی بۆ بکەی لە کاتی سەرچاکردنا ئەویش هەر تەجمیلاتی بۆ بەڵێ. بکەی بۆی ئەو شاشیە دەرنەکەوێ. زۆر ڕاستە باش. چونکە وەکو پەڵەیەک بەڵێ. دەرەکەوێت. پەڵەیەک دەرەکەوێ. ئەوانەی کە قژیان ڕواندۆتەوە چاکردنی قژیان وەکو کەسانی ئاساییە یان جیاوازی هەیە وەبێ زیاتر وەڵاهی ئاگادار بیت؟ وەڵاهی من پێم جوان نیە. چونکە چاکردنەکەی جیاوازی هەیە؟ چاکردنەکەی جیاوازی هەیە بەڵام پێشی قژەکەی دایمە بە لولی ئەوەستێت بەڵێ. عادەتەن لەگەڵ بەشەکانی کەی قژیا ئەو ئەو بەشەی پێشەوەی بە لولتر و بە ئیزعاجتر ئەوەستێ بەشەکانی کەی هەر بەڵێ. وەکو تەبیعی. زۆر باشە قسە بزانین ئێمە چ ستایلێکی. کاک هاوژین ئێستا هەندێک لەو کەسانەی کە قژیان ڕووتاوەتەوە ئێستا لای ئێوە زۆرینەیان قژە دەستکردەکان دانێن باشە ئەم قژە دەستکردانە دانێن هەموویان مادەی لایلۆنی زۆر زۆر تیایە بەڵێ و ئەم سەرش بەردەوام ئارەق ئەکاتەوە. ئێوە چۆن ڕێنماییان ئەیەن یانی چ کاتێک پێویستە لای بات یاخود ئەمە بە وا دایئەنێن کە ئیتر لای نەبات یاخود زۆر جار مجەفیفە کردن ئەمە زۆر زۆر کاریگەری هەیە ئێوە چۆن لەگەڵ ئەمانەیا مامەڵە ئەکەن؟ بۆ خوایە کاک سەرکۆ من ئیش لە هینا ناکەم لە. چونکە ئێستا زۆربەی دەلاکەکان ئەم بابەتەیان هەیە. بەڵێ بەڵێ قژی دەستکرد من ئیشی تیا ناکەم. من لە قژی دەستکردا ئیشی تیا ناکەم بەڵام ئەویش بابەتی بۆ بە مارکێتین و بووە بە بزنزێکی گەورە هەیە شتی عادی بەکارێنێ و هەیە شتی ئەسڵ بەکارێنێ و بەڵام تەسەور ناکەم شتێکی باش هەبێ لە عێراقا تەسەور ناکەم چونکە ئەو ئیش ئەو شت ئەو قژی دەستکردە بێ قژێکی تەبیعی زۆر زۆر جوان بێ بۆیە بەڵام هەرچەنە لێرەشە ئەکرێ بەڵام تۆزێ دیارە زیاتر دیارە بەڵام ئەوروپیەکان و وڵاتە عەرەبیەکان کە دایەنێن زۆر بە شێوازێکی جوان دایەنێن. لەگەڵ قسەکانتا وردە وردە خەریکی قژەکەش بووین بزانین چ ستایلێکمان بۆ دەرەکەی کاک هاوژین ئەڵێن دەلاک زۆری پێ ناخۆشە گەر موشتەریەکەی کە لای خۆیەتی بچێ لای دەلاکێکی تر سەری چاک کات و جارێک تر بێتەوە بۆ لای ئەو. خۆی پێناخۆش بوونەکە زانی چیە تۆ بە شێوازی بە بە ستایلی خۆو ئیشی بۆ کەی بە ئەها بەو شێوازەی کە ئیشی بۆ کەی فەرقی هەیە وەکو وابێ تۆ بە شێوازێکی خۆت چێژ لێ بنێی دەساوی خۆت یەکێکی کەش بە شێوازێکی کە بۆیە دەلاکەکە پێی ناخۆشە لەوە چێ بەو شێوازەی ئەم چاکی نەکردبێ بۆیە بێتەوە ئەوەی پێ ناخۆش بێ هەشە هەر تۆزێ فزوڵە و حەز ناکا مشتەرێکەی بچێتە بۆ لای کەسی کە بەس من لە لای من تەبیعیە زۆر ئاساییە. ڕاستە ئێستا دەستمان پێ کرد. دەستمان پێ کرد. پێت وت کە بە چ شێوازێک بۆ چاک. ئەمە ستایلی فێدەکەیە کە بۆی ئەکەیت؟ ئەمە taper ی بۆ ئەکەم بەڵام ئیتر نازانم ئەگەر خۆی حەزی لێ بێ بۆ بکەم بە تەئین لۆف لۆفیت taper م زۆر تاقی کردۆتەوە. لۆفیت بۆ بکەم؟ وەڵا تا ئێستا بەکەم تاین تاقیم نەکردۆتەوە. باش حەزی جیاواز لێیەتی؟ بێت. شتێکی جیاواز بێت. ئەم جارە جیاواز بێت و. بە سەرچاو بۆ یەکەین بە. جا تۆزێ بەوە قورستریشە لەوەی کە ئێمە پرسیاری لێ بکەین و خەریکی ئیشەکەشی بێت وەڵامی ئێمەش باتەوە. نا خۆی زۆر کات بۆ چاککردنی زۆربەی ئەو ستایلە قژانەی کە ئێستا هەیە بە تایبەتی ئەم لەم تەمەنانە گەنجانە تەنانەت ئەوەی کە هەڵیشی هەبژێرێ ئێستا لەوانەیە خۆشی وابێ قەلەقە قەلەقە ئەڵێ تۆ بڵێی دوایی بڵێ چۆن دوایی جوان دەرچێ بێ لێم جوان نەبێ لێم. بەڵام ئیتر چەندین شێوازی جیاواز هەیە ئێستا مۆدێلی ئەم شێوازەیە بە تایبەتی بەڵێ. قژێکی زۆر ئێڵنەوە بۆی کە بە پێی حەزی خۆیان بێت. سەرکەوتووش هەشە گۆڕان. قەلەقە هەشە ئیشی بۆ کەی قەلەقە ئەڵێ لەوە چێ جوان دەرنەچێ لەوە چێ من ئەو ئەو شتی ستایلم لێ نەیەت. نا ئەو شتی کە لە مێشکمایە لەوە چێ دەلاکەکە ئەزموونی نەبێ ئەوەم بۆ بەڵێ. بکا ها جوان دەرنەچێ. کەسێ ئیشەکەو بۆ کردبێت و دوایی بەدڵی نەبووبێت بە هیچ جۆرێ. جوانیش بووبێ بەڵام ئیتر خۆی کەسێکی وەڵاهی قەلەق و خوای ڕاڕا. گەورە ئەوە 20 ساڵە لە ئیشەکەیام خوای گەورە یەعنی هەر لە لە شتێکی یاومەتێ سبحان اللە یەعنی ئەو شتەی کە پێم ئەڵێی موستەحیلاتە مشتەرەکە بە دڵی نەبێ هەر کە پێت وتم ئیتر ئەوە دەرخم کردووە ئیتر ئەوە شتێکی ئیلاهییە. خۆی ئەوەش دەگەڕێتەوە بۆی کە چەند ئیشەکەی خۆت خۆشەوێت بە یانی بۆی تەئکیدی توانی بە ئیشێکی تەئکیدی. باشی بۆ بکەی بۆی کەسەکە بێتەوە. ئەزموون زۆر زۆر موهیمە لە دەلاکیا لە ئەی سنعاتا ئەزموون. update تا چەند گرنگە نوێ بوونەوە لەگەڵ مۆدێلاتەکانا بڕۆی لەگەڵ ئەوە هەر ستایلەکانا شتێک بڕۆی؟ ئەوە بێت بە دایمی سەعی تیاکەی موستەحیلاتەوە بتوانی ئەگەر داببڕێی ئیتر ئەو جیلە نایە بۆ لات کە حەزی بەو مۆدێلات و ستایل و شتە تازەکانە. زۆر باشە تۆ بەردەوام بە کاک ئاژین ئێستا بینی لەگەڵ قژ هێشتنەوەکەیانە ئێستا ئەم تەمەنێکی زۆر گەنجتری هەیە هێشتنەوەی ڕیش مۆدەیەتی زۆربەی وانە کاک ئەوە هەر زۆر زۆر زۆربەی تەدریجی. گەنجان بۆ بە مۆدێل ئێستا. نا هەر زۆریان پێی وان ڕۆژانە هەر ئەڕۆن یانی ئەگەر هەفتەیەکا جارێک دوو جار کاک هاوژین ڕیش. وایە هەر زۆر هەموو ڕۆژەکە یەک وەڵا بۆ هەیە. تەعدیل کردن و نازانم ڕێک کردنەوە و تەدریج دانی کردنی کردن. ڕیشەکە. سەرکۆ تۆ چەند لەگەڵ گۆڕینی ستایلی قژدای یان هەر حەزەکەی یەک ستایل بێت وەڵا و ئێمەش تر. لە کورسا چەند دەلاکێکمان هەیە ئیتر ئەوانیش کە بەیانیان قژمان بۆ دایانن زۆر جار ئیتر پێویست کا لە دوو هەفتە جارێک چاکردن و شتەکە ئیتر خۆیان ئەڵێن خۆتان سەربەستن. بەڵام من لەگەڵ قژی زۆرانیم پەیوەند. حەزەکەی قژەکە کەم بێ. یەعنی مام ناوەند بێت نە زۆر جاران زۆر هەر کورت ئەیانوت بێت. کچان زۆر زۆر خەریکی قژیانە بن و خەریکی تەرتیباتن ئێستا خۆ کوڕانیش بەقەدەر کچان هەر ئەوانیش قژیان ئارە چاکەکەن وەڵا و گرنگی کاک پێ هاوژین ئەیەن. بڵێ. خۆی مەوزوعی کوڕان چیە؟ مەوزوعی کوڕان حەزەکا ئەو شتەی کە هەڵی بژارد. یانی 100% بیپێکێ مەوزوعەکە ئەوەیە کە ئەها ئەو شتەی کە هەڵی بژار بەدەستی بێنێ بەڵام کچ هەموو ڕۆژێکە لەبەر ئاوێنەیە ئارایشتەکە بەڵام کوڕ حەزەکا ئەو شتەی ئەو مدەی کە ئەو مدەی کە سەری چانەکردووە خۆی بۆ ئامادەکا حەزەکا ئەو شتە بێ 100% کە پێکاوێتی و کە لە مێشکی خۆیاتی بۆیە ئەوەی لا گرنگە ئەوەیە مەوزوعەکە. زۆر باشە و کاک هاوژین تۆ بەردەوام بە زۆر کەس هەیە یەت بۆ لات ئەڵێ من حەزەکەم قژم بەم شێوازە هەڵبەمەوە یاخود ئەمەوێ ڕۆژێکی تر بیێنمە پێشەوە شێوازێکی تیا ئێوە بۆی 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 چاکەن کە بە هەردوو شێوازەکە دابێت عادەتەن یانی ئێستا من ئێستا بۆ نمە بەم لایە دامناوە بەیانی جوان. بتوانم بەم لایە دایبنێم یان بتوانم بیێنمە پێشەوە گۆڕانکاری تیا بکا ئا ڕۆژانە هەر خۆی. ڕۆژانە. عادەتەن کاک سەرکۆ ئەزموون و بڕینی ئەو قژە زۆر زۆر موهیمە تۆ بە شێوازێک بیبڕی کە وەکو وەکو هەویرێک هەڵبێت بتوانی شتی تیا دروست کەی ئەوە زۆر زۆر موهیمە ئەویش هەر ئەگەڕێتەوە بۆ دەسی مشتەی وەستاکە ئەزموون و دەسی وەستاکە وەستا هەیە ئیشی جوان نییە ئەها ناچێتەوە بەسەر قژەکەیا ورد نییە چەندین جار ناچێتەوە بەسەر ئەو قژەیا خۆی بڕین ئەساسە کاتێک بڕین ئەساسە کە تۆ لە ماڵەوە بتوانی دایبێنی کە نەوتوانی دایبێنی یەعنی ئەم وەستایە شارەزا نییە وەستایەکی باش نییە وەستایەک نییە کە بەدەم مشتەریەکانیەوە بێ دڵسۆز بێ ئەوەیە مەوزوعەکە. ئینجا سەرکۆ لەگەڵ ئەوەشا کاکە ژنەگە تۆ خەریکی ئیشەکەو بی بۆی کە بتوانی ستایلێکی باشی بۆ دەربکەیت لەگەڵ ئەوەشا هەمیشە لە قژ بڕینی ژنانیشا ئەو ئامێرانە و ئەو مقەستەی کە بەکارئەهێنرێت زۆر زۆر گرنگە لەوەی کە تۆ بەکاریێنی کاک هاوژین بۆ دەلاکیش کاک هاوژین تا چەند گرنگە ئەو مقەستەی کە بەکارێنی و ئامێرانەی کە بەکاریهێنیت گونجاو بێت وەڵاهی بەتایبەتی مقەست. وەڵاهی مقەست من زۆر زۆر مقەستم خۆشوێ لەبەرەی زۆر حەزم بە بڕینە دوو بەشم هەیە بەشێکیان لە ئەوروپا و لە ئەمریکاوانەوە بۆم هاتووەی ڕاستی بێ بەشێکیشی لێرە کڕیمە ئیتر بە تێکەڵی بە مشەکەلی ئیشی تیاگەم بەڵام مقەست و مەکینە و شتەکانی خۆم زۆر زۆر خۆشە. کێ قژ بۆ خۆ چاکە کاک هەژی. وەڵاهی. خۆ دەتوانی چاکی کەیت؟ من چەندین ڤیدۆم هەیە کە خۆم سەری خۆم چاکردووە یانی زۆر زۆر عادیە زۆر تەبیعیە خۆم سەری خۆم چاکەم چەند برادەرێکیشم هەیە سەرم بۆ چاکەن نۆرماڵ عادی زۆر زۆر بەلامەوە موهیم نیە. گرنگ ئەوەی ئیشێکم بۆ بکرێ و ئیشێکی جوانم بۆ کرێ و شتێکی تەواو. سادە و سادە. سادە. ئەم شێوازەی منە بەلاوە چۆنە؟ ئەو شێوازە شێوازێکی کلاسیکە و جوانە و لێدیە و تایپی shape ی دەموچاوتی وەرگرتووە لە کاتێکا کە تۆ خۆت ڕیشە نیە بەڵێ. بەڵام ئەگەر تۆ خۆت قژت کورت بوایە جوان نا هین جوان نابوو. ئێستا وا قژت دایەناوە لەگەڵ shape ی دەموچاوتا زۆر جوانە و ئای پیرۆزە بێت. سوپاست دەکەم مەمنون. خۆش هەر دەمێ خۆش هەر دەمێکە ئەرە و ستایلەی ئەمن ئەزانم. هەر بۆ شازە وانیە؟ بەڵێ ئەکیدم کاکە. ئەمە لە چ کاتێکا ئیتر تۆ مقەست بەکارێن یان جارێ بەس لە تایبەتی جارێ لاقەکەی بۆکەی؟ با fade ەکەی بۆ بکەم دوایەوە دەسەکەین بە مقەست. بەس بۆ مقەستەکە کاتەکە پێویستمان نەڕوا. بەوە نیە قژەکە تەڕکەین؟ با جا بەس پەیوەندی زینە. ئەوە کە کاک ئاوشین ئەزانێ ئەگەر من دەمێک ئەیناسم بەڵێ. ئەو کاتی کە ئەچی بۆ دەلاخانە قژ و شتە چاکەی لە خۆت هەستەکەی ئەو ڕۆژە شتێکی جیاوازە یانی دەموچاوێکی بە کەس تەئکید هەیە حەزت لە ها خواردنە حەزت لە خوا ئا تۆ ئێستا چاکە قاوەیە. نەکە با قاو قاوەی بخۆین نا خواردنێک. بەڵێ بەڵێ ئەو ڕۆژەی کە سەر چاکەی ئیتر هەر حەزەکەی پارە خەرج کەی. ئەوە بووە بە کلتور لە سلێمانیش. زۆر باشە کاک ئاژین تۆ بەردەوام بە بێگومان ئەمە تۆزێ وردەکاری ئەوێت بەڵام لەگەڵمان نامێنی تۆ بووی دوایی ئێمە و بینەرانیش بزانین ستایلەکە چی بەسەر دەرەنجامەکە و ستایلەکەی چی بەسەر بەردەوام بە بینەچینەوە ستایلەکەمان چی بەسەر هاتووە زانین کاک ئاژین گەشتۆتە کوێ من. تەواو کۆتایی. هەر ئەی ئەوە نیە ئیشم قژ چاکردنەکە؟ قەستەکەی بۆ وەڵایی ناکەی؟ قژ چاکردنەکە ئەوی ڕاستی بێ من لۆفەی دەکەم بۆ کردووە سەرۆم بۆ نەبڕیوە بەڵام باشە. خۆی حەزی بۆوە کردووە و حەز ناکات سەرۆی کورت کاتەوە. هیچی کورت ناکەیتەوە یانی هیچ سەرەوە؟ دەستکاری ناکەن؟ حەزی لێیەتی بەو شێوازە بێ بەس بەڵام پێشتر taper بوو ئێستا بۆم ئینجا کردووە بە بۆی کە لۆ ئەتوانین fade. ئەوە بۆی بۆ هاوکارانم هەمووی لای قژەکان ببینن ئەم شێوازەیە بەس بە بەڵێ. ئەم بەشەی کورتەکرێتەوە و تەنکەکرێتەوە تەواو. ئەگەر تۆزێ بەشی پێشەوەی بۆ کورت کەیتەوە ستایلەکەی تێکەچێت؟ وەڵایی نازانم حەزی لێی نیە نازانم ستایلەکەی حەزێکی تێناچێت. خۆتمان پێ بڵێ توانین دەستکاری کەین یان چی؟ ئەتوانین تۆزێ دەستکاری بکات؟ ئا ئەتوانین تۆزێ دەستکاری بکەیت. سەرچاو. بەڵام ئەگەر خۆت بتەوێ ئەم ستایلە ئاوایە. خۆی ئاوایە ئەمە ئیتر ئەها قژ دانان شتی نیە. قژ دانانی نیە ئەگەر شتێکی حەزیشی لێی ئەوروپیە. نیە با دەستکاری نەکا ئەگەر بۆی تێ بە درێژی ناکەم بمێنێتەوە. بۆی ناکەم حەزی لێی نیە باشە حەزەکا وا بێ. خۆت دەزانی کە چۆنە. کاک هاوژین ئێوە ڕۆژانە بەردەوام خەڵک یەتە بەردەمتان لەگەڵ ئەوی کە سەری بۆ چاکەن چەندین کەس هەیە کە یادگاری خۆش قسەی خۆش یاخود زۆر کەس بەرەکەوێ کەسەکان هەمووی وەکو یەک نین جیاوازن چی شتێک هەیە لای تۆی کەسی بەرکەوتبێ یادگاریەکی خۆش؟ وەڵایی ڕۆژێکیان شتێکی زۆر زۆر خۆش بوو تەبعەن من کەسێکی زۆر عاتفیم یەعنی ئەگەر بڕوا دەبێ هەزار دیناریش دابنێ لەسەر مێزەکە کێشەم نییە ئەڵێم بڕۆ یەعنی کێشەی ئەوەم نییە کەس ناشکێنمەوە معامەلە لەگەڵ کەس ناکەم بەڵام کەسێک هاو زۆر زۆر بە هەزەلی هاتە ژوورەوە حەزم کرد تۆزێ سوعبەتی لەگەڵ کەم سەلامی کرد وتی بە چەند سەرچاگەی وتم بە هەژەزا وتی زۆرە وتم ئەی بە حەوت وتی زۆرە وتم ئەی بە شەش وتی زۆرە وتم ئەی بە پێنج وتی باشە وتم وەڵا من نایکەم ئەوە یادگاریەکی خۆش وەرکیش کردوشمە بە ڤیدۆ ئەوە ئەی دوای شتێکی ئیشەکە خۆش بۆی کرد بۆ نەکرد؟ وەڵا بۆم کرد نا بەڵێ. من کێشەی پارەم نییە لەگەڵ هیچ کەسێکا بەڵێ. لە ژیانم دای نابێ داینە نابێ سپاس بۆ باشە خوا. کاک ئاوژین ئێستا هەر کە ئەم باسم کرد وتم ئەم شێوە ستایلە و بە دڵە وتی وتم دەلاکێکی زۆر باش سەرێ بۆ چاکە وتی ئیشەکانی بینم لە تیک تۆک بەڵێ. تۆڕە کۆمەڵایەتیەکان تا چەند هاوکاری تۆیە بۆی کە بتوانی بە شێوازێکی باش هەم ڕیکلامێک بۆ خۆت بکەی هەم شێوازی ئیشکردنت وایە بە ڕاست دەگەی. گەنجەکان و بۆ خەڵک بناسێنی. جا خۆ social media یانی بەنزینی بەنزینی ئیشکردنە. ئەها. مارکێتین ئێستا لە هەموو دنیایا مارکێتین چۆتە social media وە هاوکارێکی زۆر زۆر باشی ئەو کەسەیە کە ئیشەکە و مارکێتینەکە مەجالی تیا نییە social media بەڵام بتانی بە شێوازێکی جوان دەرکەویت خۆی ئەوە ئەوە زەرورە. باشە من یەک پرسیاری کەم ماوە بە پێی وەرزەکان تا چەند شێوازی قژ گۆڕ قژ تا چاکردنەکان ئەگۆڕێ؟ چونکە ئەڵێن تر سارد و سەرمایە بەخوا قژمان زۆر کورت ناکەینەوە. بەڵێ لە سەرمایە عادەتەن خەڵک حەز ناکا ئاوا fade ێکی زۆر زۆر تەنک بە ینی double zero بکا زۆر کەس هەیە حەزەکا قژێکی خەفیف چاکا و ئەمانەی تەنک نەکات و ئەڵێ هەوایە لە گوێم. ئەی بەستێ. کەواتە ئێوە سەرماکەی بۆ بەڵێ بگەڕێتەوە. بەڵێ ئەڵێ ئا نازانم ئەو نەفسیە یان ئەڵێ سەرمامە شتێکی وایە. زۆر باشە خەڵک لە حەزی. نزیکی بۆنەکان وەکو کۆتا پرسیار لە نزیکی بۆنەکان تا چەند خەڵک ئەو ڕۆژەی کە قژیان لێ چاک ئەترسم. ناکەن تا نزیکی ئەبێتەوە؟ ئەو ئەو ڕۆژەی کە لێ ئەترسم عارفە زۆر ناخۆشە یانی پێم وایە تا هەستێکی زۆر بەیانی زۆر ئەمێننەوە. من نامێنمەوە بەڵام ئیتر load ێکی زۆر زۆرە لەسەرە ئەو دوو ڕۆژە ئەو بەڵێ. دوو سێ ڕۆژە هەمووشی قژی هێشتۆتەوە هەمووی قژی هێشتۆتەوە ئیتر هەستێکی ناخۆشە بۆ دەلاک بەڕاستی. ئێمە دەست خۆشیت لێ دەست ئەکەین خۆش بێت. سپاس بۆ تۆ خۆشحاڵ بووین جارێکی تر هاتیتەوە ناو پرۆگرامەکەمان من و دەست خۆش کە قژی ئەمیشە زۆر بە جوانی چاک کرد ئەمەی تر هیوادارم نوێترین بەدڵی بێ. ستایلەکە بۆ گەنجەکانمان بکرێ زۆر جوانیشە. زۆر جوانە ئیتر من حەزەکەم مەگەر هاوکارانیش پیشانیان شێوازی دوا شێوەی ببینن هەر وەکو ئەم لاولاکەیەتی کە ئەمەیە سایتی گەنجەکانمان حەزیان لەم ستایلەیە دووبارە سپاس بۆ تۆ کاک زۆر سەفین سپاس زۆر دەستت سپاس خۆش بۆ بێ بەشداری زۆر کردنت. سپاس. شانازیەکەم هەمیشە کە من لە کوردساتم زۆر خۆشحاڵم کە دووبارە ئێوەم بینیەوە و ئێمەش سپاس خۆشحاڵین. بۆ بینەرەکان و سپاس بۆ فانەکانم و زۆرم خۆشەوێن.